پشووی هاوینە بەڵام خوێندکاران لە قوتابخانەی واژەی بنەڕەتی لە گوندی واژە لە شارباژێر فێری خۆشنووسی ئەکرێن بۆ ئەوەی جگە لە وانە زانستیەکان فێری خۆشنووسی ببن و وانەکانی خوێندنیان بانووسینێکی جوانتر خەناسەر لاپەڕەی دەفتەرەکانیان. هەر یەکە و لە گوندێکی جیاوازی قەزای شارباژێرەوە هاتوون دەیانەوێت جیاواز لە پرۆگرامی وانەکانی خوێندن فێری هونەری خۆشنووسی ببن لەلایەن مامۆستا محەممەدەوە. ئەحمەد و چەپک و منداڵەکانی دیکە بەشداریان لە خولێکی قوتابخانەکەدا کردووە و چاویان لە تەختە و گوێیان لە مامۆستا و دەستیان بە ماجیکە بۆ نووسینی هەرپیتێکی خۆشنووسی. مامۆستا بە دروستخەتێکی زۆر جوان جا مامۆستا بێ بینی وشەکانیش بین و جوانترش فێر بین. هاتووم بۆم دەورەیە تاکو دەستوخەتێکی جوانم هەبێت و لە وانەکانما دەستوخەتێکی جوان شتەکانم بنووسم. مامۆستا محەممەد کەمالی وانەبێژ 3 ڕۆژی هەموو هەفتەیەک زیاتر لە 30 کیلۆمەتر دەبڕێت تاوەکو لە سلێمانیەوە بچێتە گوندەکە و بە خۆبەخشی نەوەکانی دواڕۆژ فێری تەکنیکەکانی خۆشنووسی بکات تاوەکو لەمە دووە لاپەڕەی دەفتەرەکانیان با شێوازێکی ڕێک و جوانتر وانەی تێدا بنووسرێتەوە. ڕۆدۆم ڕۆژمانە شێوازەکانی خەت خۆشی ئەخوێنین 4 جۆر خەت لەم خولەدا دەخوێنین خەتی ڕوقەی عێراقی خەتی فارسی شێوازی نووسینی دیوانی کە پێوترێ خەتی سولس هەروەها خەتی کوفی کە شێوازێکی ئەندازەیی هەیە زیاتر. دوای وتنەوەی چەند ڕۆژێکی کەم لە خولەکە گۆڕانکاری لە خەت و نووسینی خوێندکارەکاندا ڕوویداوە و مامۆستا محەممەد و مامۆستا ڕێبواری بەڕێوەبەری قوتابخانەکە بەرهەمی ماندووبوونیان چنیەوە. بە شێوازێکی زۆر جوان ئەنووسن جاران وانە بوون ینی لەسەر خەت نایانەنووسی بە خواری ئایانووسی بە دەستا فێر ئەکرێن وە فێر بوون. پەروەردەی قەزاکەش گرنگی بە خولا جیاوازەکان دەدات لە پشووی هاویندا لە نێویشیاندا خولی خەتخۆشی. گرنگە ئێمە تەرکیز بخینە سەر ئەوانە هاوینەکان وا بکەین خوێندکاران کەمێک لە بابەتەکانیان دوور بکەونەوە هاوین کارێ بکەین کە دەستمان کردەوە بە خوێندن خوێندکار بە زەوق و بە شەوقێکی جوانترەوە پێشوازی لە خوێندن بکە. لە ئێستادا هۆکارەکانی پێشکەوتنی تەکنەلۆژیا و پەرەسەندنی خوێندنی ئەلکترۆنی و کەمبوونەوەی نووسین لە کاتی تاقیکردنەوەکان ناڕێکێکی لە دەستوخەتی منداڵاندا دروست کردبوو. ئەم خولەش گۆڕانکاری گەورە لە نووسینی داهاتووی منداڵەکاندا دروست دەکات. ڕێزان محەممەد، کورسات نیوز، گوندی واژە، قەزای شارباژێر، سلێمانی.